تاریخ لە یەک کارتۆنێ، لە کارتۆنێ یەکەم 9 مانگ، سە تانشتێ نووسی 3 مانگ. پێش چەند ڕۆژێک 216 کارتۆن جگەر دەستی بەسەردا گیرا کە بە سوپاسەوە 96 کارتۆن لەلایەن ئاسایشی چۆمان بە هاوکاری لەگەڵ ئاسایشی سۆران دەستیان بەسەردا گرت و لە ناحیەی حاجۆمەران 120 کارتۆنیش لێرە دەستمان بەسەردا گرت کە بەشێک لەم جگەرە دوو مێژووی بەسەرچوونی لەسەر بوو کە مێژووی هیجری لەسەرە، بێجگە لەوە لەسەری لەسەر لایەکی نووسرابوو پاش 9 مانگ بەسەر دەچێت، لە لایەکەی دیکە نووسرابوو پاش 3 مانگ. بەخۆی بە شێوەیەکی قانوونی نابیتن لە دوو جگەر لە 2 مانگ زیاتر بێ ئەگەر خۆماڵیش بێتن. بۆیە ئێمە دەستمان بەسەردا گرت و لەناوبردنەکەشی ئێمە نایسووتێنین، چونکە سووتاندن دەبێتە هۆی پیسبوونی ژینگە، بۆیە دەبن بە شێوەیەکی زانستی حەفری بۆ لێ دەدرێتن، هەمووی بە شۆفڵ تێک دەکرێت و خۆی لەسەر دەکرێتەوە بۆ ئەوەی لەناو بچێت و زیانی لاوەکی نەبیت بۆ دواڕۆژ.